بە ناوی خوای بەخشندە و میرەبان، خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم لە بەرنامەیەکی دیکەی مایکی پەیام هاتمەوە خزمەتتان. وەکو دەبینن گرژییەکەیە، ناڕەحەتییەکەیە، ناڕەزایەتییەکەیە، ئەویش لە بەردەم ATM ەکان و ئەو بانکانەی کە حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی هەژماری منەوە مووچەی لێ دابەش دەکا. بەڵام چوار کێشە ڕووبەڕووی بانقەکان و ڕووبەڕووی فەرمانبەران و مووچەخۆران بۆتەوە، وەکو دەبینن تووڕەبوون و گرژەکانیش ڕوون دیارە. هۆکارەکەشی بۆ چوار هۆکار دەگەڕێتەوە. یەکەم، بەشێک لە هاوڵاتیان کارتەکانیان نایخوێنێتەوە، بەشێکی دیکە جیازەکانن لە کار دەکەون، بەشێکی دیکە جیازەکان پارەی تیا نییە، چوارەم خاڵیش ئەڵێن کە کارمەندەکان کەمن ئەوانەی کە پێشوازی لە فەرمانبەران دەکەن. من دەچمە لای فەرمانبەران کە بەشێکی زۆریان لە ناوچەکانی دەرەوەی سنووری پارێزگای سلێمانی هاتوون و ڕێگایەکی زۆریان بڕیوە، بزانم ئەوان معاناتیان لەگەڵ ئەم جۆرە دابەشکردنەی مووچەیە چییە. لە ڕابردووە مووچە نەبوو، ئێستاش دوای چەند مانگێ مووچە هەیە، ئەوە حاڵی دابەشکردنەکەیەتی. لەگەڵماندا بن و بزانین فەرمانبەران ئەڵێن چی. وەڵای کودێکیان دا پێمان ئێمە لەوێ، وتی کودەکە کۆ بە مۆبایلەکەی بڵێن بە موالیدەکە ئەکردم بە موالیدەکەم کە سەیرەکەم لێرە کارتەکەی نەدا پێم. ناوەڵا کارتەکەم هین کرد قوتی یاترم بارێ چوم وەرم گرتەوە، ئیسا وەرم گرتەوە لە کارایکە بێ کارێکەوە لێرە سنەمان گرتو کارێکەوە تبزانیم جارەکە پارەکەمان هەیەێ. لە کوێ هاتووی؟ وەڵام لە سلێمانی. لە سلێمانی. چوارشەمە چۆن ناتی بۆ وەرگرتنی مووچە؟ چوارشەمە هاتم قوتیە. هەنی چوارشەمە قوتیە و هەرڵا چوارشەمە هاتم. ئەم بەیانێ چی بوو چۆن نەبوو؟ وەڵام بەیانی چون کارتەکەم وەرگرتەوە، جا چوو لە ناو کارتەکەم وەرگرتەوە. جارێ بەزمی وەرگرتنەوە و هەڵگرتنەوەی کارتەکە ئەمە نیوەی ڕۆژەکەی بردی. وەرە 4 ڕۆژە 5 ڕۆژە من دێمە ڕۆمە ڕەڵام بۆ معاش. پێشەمە شتیان بایکۆت نییە کەچی این پشوو نییە کەچی بوو بە پشوش. پشوو بوو نازم بۆنەی یادی پێغەمبەرەوە ساڵ سەلام شتی دوا بەرەڵا پێشەمە دەوام نەبوو. بەڵام وتیان مووچە هەر دابەشە کرێ کەچی ئەوەشیان وا نەرس. وەڵای لیژنەکان بوو بەس وەکو بانقەکەم چون بانقی عێراقیە وەستا بوو من دەوامی نەکرد. نەیکرد. نەکرد. ئەرە وەڵا. واتە لە چوارشەممەوە جەناب و بە خەیاڵی ئەوەی بەشکم مووچەکە وەرگرم. ئەرە وەڵا. وەڵا بەتوان وەری گەمەرمان نەگرت تایس. تایسا زشتا بە کارەی کەینەوە زانیە کارتەکەم بۆ کارا کرێتەوە. ئەمە جۆرێک لە بێڕێزی نییە بە شکۆی فەرمانبەر و ماندووبوونی فەرمانبەر و ئەوە؟ جا بڵێ هەموو زانێ پێویستەکە بڵێم هەموو زانێ. ئەرە وەڵا. بەس ئەم سەرەتاشێتی تۆزێ قەڵەباڵەخە تۆزێ بین بێ چاکە بێ. لە هەموو شوێنێ بانکەکان ئینسان لە هەر شوێنێ بێ پارەکەی ڕاکێشێت و ئیسراحەت و بۆچی ئەبێ هەمیشە خەڵک بەم هیلاکەتا بەرن، هەم ئیشی یەکەن ئەمانە هەر خەڵک بە هیلاکەتا بکەن. ڕاستە بێ دەسەڵاتێ چی بڵێن دەسیەمانە. دەسەڵات خەمی نییە. وەڵای تۆ حکوومەت خۆی زانێ چای بۆ مشتەیەکەی مشتێکە زانێت پێ زووە ناگەم هیچ بڵێن خۆی زانێ. ئەرەڵا. نایەوێت یان ناتوانێت؟ دەتوانێ بۆ ناتوانێت. خەڵکی خزۆکە ئەم ژماری منە و معاشەقی وا لێ کرد و چۆن ناتوانێت توانێت چارەسەریش بکە. وڵا لە 6ی بەیانیەوە لێرەم هاتوینە بۆ ئەم ڕەمزەکە لە ئینەکە ناخێنێتەوە لە بانقەکان نەیەخێندەوە کەوا معاشەکە دوەرگری تر هاتین بۆ ئێرە وتیان بڕۆ ڕەمزەکە بگۆڕن چاکێکن بۆتان. ئەوە لە 6ی بەیانیەوە لێرە وتیان ئیش 5 دقەیە بڕۆن کێشەکەتان حەلە بێ. لە بەیانیەوە لێرەم جارە لە ئەنتەرنێت یان جارێ ئەڵێن هەر جاری بە شێوازێک بەڕێمانەخان. وەڵای هەر بێزار بووین خەریکە بە قورئان مناڵێکی نەخۆشم هەیە وەڵا وبیللاهی ئێستاکە چاوەڕێم ئەو معاش وەرگرم بەشکم بیبم بۆ دکتۆر معوەقە بێبم بۆ بەغا. وەڵا ئەوە دوو ڕۆژ سێ ڕۆژم دێمەوە ڕۆ. یاخوای ئەوە بەخێر بن. لە کوێوە هاتوون جەناب؟ کەرکووکەوە وەڵا. دەستەکەم دڵە پڕ بوو. ئیتر ئەڵێ چی ئاوا ئیتر ئەبێ ئازاری منداڵەکە و بێموچەیی تێکەڵ بووە وایە؟ وەڵاهی بە تەئکید بە تەئکید. یاخوای ئەوە بەخێر بن. حکومەت لەو هەستە تێناگا؟ دڵسۆز نییە بۆ فەرمانبەر و مووچەخۆرەکانی؟ وەڵا هیوادارین تێبگا ئیتر لە ئیتر هیوا هەیە من نەخۆشم هەیە هیوا هەیە کرێی خانووی نەداوە هیوا هەیە بەخوا پارەی چولێ تەمادی پێ نییە بڕۆ ئەوە بکە ئیتر ئەوە تا ئێستا ئەڵێم بڕۆنەوە بەیانی وەرنەوە. ئیزنیان دان؟ وەڵا ئزنمان دەن بڵێن چی ئارە وەڵا. ئەبێ بگەڕێتەوە بۆ کەرکووک؟ ئارە وەڵا بێ بگەڕێمەوە بۆ کەرکووک ڕۆژێکی کە بێمەوە بە قورعان لە دەوامەوە خوا لەبان سەرە لە دەوامەوە حەرەسیات برادران حەرەسیاتیان بۆم گرتووە دیانە بڕۆ ئیشەکەت حال کە لەبەر خاتر مناڵەکەت. کاکە لە کەلارەوە هاتووین. لە کەلارەوە هاتوون؟ باشە لە سەعات چەندەوە هاتووین؟ لە سەعات 6:30ەوە لەوێرێ. مانگی پێشووش هەمان کێشەی کارتی هەبوو؟ نا ئەمە ئەمە یەکەم مانگە کە مووچە لەسەری وەرگرین. بەڵام پێتان ئەڵێ چیت؟ کردووە کاکە ئەڕۆی دە ژوورۆ ئەرێ هیچ کێشەیەکی تیا نییە ئەڕۆی بۆ سەرەفەکان ئەڵێ هەڵەیە پاسپۆرتەکەت. پاسپۆرتەکە یان کارتەکە؟ کارتەکەیە یان بەم وەزعەوە حەلش ناکرێ تۆ تەنیا کارمەندێکان لەوێ داناوە بە کارمەندەوە هەموو خەڵکە بەڕێکرێ. ئەوە تەقریبەن سەعات یەک لای یاوە سەعات دووش دەوامی بانکەکە تەواوە بێ جا وا بێ مەگەر بگەڕێیتەوە بۆ کەلار. وەڵا بێ بگەڕێتەوە بێ سێ جار چوار جار تریش بگەڕێتەوە بۆ ئەم شوێنە. ئەمە بەم شێوە ملت بەخێوەکەن. خۆ وتیان ئەی تی ئێمە و بە هەژماری منە و بە شێوەیەکی پرۆفیشناڵە. بەخوا هەمووی درۆ دەرەسەیە کاک. بە کاشەکە بوایە باشتر بوو. تۆ وەیە کارمەند دەفەرموو ئەوە کابینەیەکە تەنیا کابینەیە سێ دانە کابینە لێ یەک دانە پارەی تیایە ئەوش بە ربع ربعی تێنە تیاکەن ئەوە حاڵ خەڵکە. ربع مەبەستت چییە؟ ئیش ناکە کاکە پارەی تیا نییە تۆ دێ پارەی تیاکە و ئەڕواڵێ پارەی تیا نییە بەو شێوە چارەسەر ناکرێ کاکە بەڕاست. گرفتەکەی جەنابت چییە؟ وەڵڵا گرفتەکەی جەنابم حەزەکەم خەڵک بخەنە ڕێ نەیەک. جەنابو لە کوێوە هاتووی؟ لە خانەقینەوە وەڵڵا. لە خانەقینەوە هاتووی بۆ ئێرە ئەی لە خانەقین نەبوو لە کەلار نەبوو ئەی تی ئێم؟ لە کەلار هەیە نا وەڵڵا لە لە نییە لە کەلار نییە وەڵڵا لە کەلار جیهازەکەی ئێمە ناخوێنێتەوە کارتەکەی ئێمە جیهاز. یانی ئێوە لە ناچاری هاتن بۆ سلێمانی؟ ئێ تەبعەن لە ناچاری قابلە بۆچی دێم بۆ سلێمانی ئەم حەمگە ڕێ لە خانەقینیش ئەڵێ ڕەمزەکەی غەڵەتە. لێرە ئەی. لێرە ئەڵێ یەک جیاز هەیە بڕۆ تەفعیلی کە سێر جیازەکە بان چەند کەس هالەبانی لە شەش بەیانی هاتمە. باش یەکێک سرە گردووە. باش یەکێکی تر ئەوی ئەگەر من ملیۆنێکم هەبێ بێ 300 هەزار 300 هەزار ڕایکێشم هەر 300 هەزارێکیش کە یەک جار ڕایکێشم 3000م لەسەر ئەکەوێ. ڕاستەکە ڕاستەکە ڕاستەکە. ئەوەش بازرگانیەکی تری حکومەت بەسەر مووچەخۆرانەوە. ئافەریم ئا ئاوایە گەرەکە سەد سەد 200 200 ڕای بکێشی ئەگەر یەک ملیۆن بێ سێ ملیۆن بێ چوار ملیۆن بێ دی کوت کوت لێ دەبڕێت پارەکە. ئەمە یەکەم مانگتە بڕیارە لە ڕێگەی ژماری منەوە وەریگری؟ بەڵێ من ئەمە یەکەم مانگمە. ئەرێ وەڵا یەکەم مانگمە. برادەرانم گشتی وەرگرن وە کارتەکە و بەس نەگەی من کێشەی بوو. ئیسا هاتمە بۆ ئێرە ئەڕۆم بۆ ئەورە ئەڵێ لای من نییە بڕۆ بۆ ئەو ژوورەکەی تر. ئەڕۆم بۆ ئەو ژوورەکەی تر پانزە کەس لۆرە وەساوە ئەڵێ لای من نییە بڕۆ بۆ ئەو ژوورەکەی تر. ئەڕۆم بۆ ئەو ژوورەکەی تر سێر ئەورەکە. بزان چەنی قەرەباڵغە کاکە ئەی خەڵک بخەنە ڕێ لە بەیانی تا ئێستا یەکی چوار کەس بخسانە ڕێ تەواو بوو. ئەی دۆخی فەرمانبەرانی عێراق لە خانەقین چۆنە؟ ئەوان هەموو مانگێ لە کاتی خۆیان وەری ناگرن؟ هەموو مانگی لە کاتی خۆیان وەرەگرن ئەوان. ئەوان گشت 27 و 28 وەرەگرن. ئەوان کێشەیان نییە. ئاو بوەستێ معاش ئەوان ناوەستێ. لەوەتی تێڵە معاشاتەوە نامەم بۆ هاتووە و نامەکەش بۆ هاتووە کە پارە بڕی پارەکەشم دیاری کراوە هاتووم لێ دەم نایخوێندو جیازەکە نایخوێندەوە چی ئەیرە و شوێنانی ترم کردو چەمچەماڵم کردم لام کردو نایخوێنێتەوە نایخوێنەوە یا نام ئەڵێ نام کۆتەکە غەڵەتە چییە سێ جار مەدە ژوورە ئەڵێ بڕۆ نامە بۆ تر نامەش نایەت هەمە چمە ژوورەوە ئەڵێم کاکە نایە تۆ نیو سەعاتە چاوەڕێکە تێت وا لە بەیان شەشی بەیانی من چاوەڕێم نییە. لە کوێ هاتووی؟ چەمچەماڵ. یعنی هەر یەکی و لە ناوچەیەکی دوورە دەستەوە هاتووە. باشە لە چەمچەماڵ نییە ئەی تی ئێم یان چۆن؟ تیا نییە. تیا نییە بەس کۆمەڵێکی بۆی هەیە بڵێ بچی لەمەی باقی کە دۆلار و شتە گۆڕن لەوێ بۆ دێنن چونکە گامەت لەوێ من چوومە کاکە تۆ بەڵێ نامەکە بۆ تۆ ئەکتیڤ ئەکتیڤ نەکراوە نایە ئەوێ بچی چایەکێ یە دوو ڕۆژ هاتم بۆی لە پێنجشەم دەوامیان نەکرد چوارشەم هاتم وتیان پارەی تیا نییە هەر نەیخوێندووە ئێوەتر جوعمەشەوە نادێت ئەم بەیانیش هاتین لە شەشی بەیانی من هاتم ناوم نووسی هەوێکانمان تەسمیم کرد دوای ئەم بۆ ئەم وەستە و دار و بەردە قەڵەباڵخێ ئینەکەیان داپێمان هەوێکەیان داپێمان وتیان بچۆ بۆ ژوورە چوومە دە ژوورە کاکە ئەوەی تە ئەکتیفەکەم بڕۆ دەر ئەکتیفەکە ئەو ئەکتیفەکەی خۆ دەیبینەوە خەڵک. وردە وردە ئەم حکومەتە خەریکە مووچەکە بە خەون یانی تۆ گەر مووچەکەو دەست کەوی. کاکە خەون براکەم وەتا گشتی تووشی تووشی دەرد و تووشی نەخۆشی بین تۆ سێ مانگ چوار مانگ جارێ مەعاش بداتێ ئاوا بوداتێ ئاوا دێت بەم شێوە کرێت. باشە خۆ ئەمان وتیان لە ڕێگەی ئەمەی ئێمەوە ڕاستەخۆ یەتە ماڵەکان و. چی وەڵا براکەم گەلێک لەو جا باشتر بەس نەو جا کە فەردەکە بۆیان هاورد لە شوێنەکە کابرای لجنەیەکە هاتە ئیدا بێت و نە ئەم سەرێ شوێنە من ئەمە چوار جار پێنج جار چەمچەماڵە بێمە ئیران. هەر تووشی نەخۆشی بین لەم لە ناو خەڵک قەڵەباڵغە بۆتە هەم بۆنی حەق هەر تووشی نەخۆشی بی کاک. یاخۆ ڕوعبێکی مووچەکە داوە بە مەسروفی ئەم ڕێگەوبانە نان خواردنەکەشی لەسەر بێ و هیچ. وەڵا ئەمەی گرت نانی چی خەڵک بەیانی نانم نەخواردی شەشی بەیانی هاتم نان تۆ نان خواردی منم خواردو ئەوەتا عەلیە ئەوەتا سێ جار من چمە ژوورە سێ جار ئەڵێ کاکە تە نامەکە بۆ تێچەش بۆم تێ کوا. هەست ناکەی ئەمە جۆرێکە لە ڕێز نەگرتن لە مانوبوونی فەرمانبەر و پێشمەرگە و مووچەخۆر و فەرمان. جا ڕێز ماوە لەم وڵاتە؟ ڕێز ماوە؟ ئێمە هەموومان کەس و کاری ئەنفال و دار و بەرد ئەبم حاڵە بم بۆ مەکرد مەکاک موا کرد پێنج مامم بە ئەنفال کریا باوکم ئەنفال کریا خۆ مامەت و خۆشم لە نۆتی و کۆتایسەکەی پێشمەگەم بەم بەم ڕزارەتە ئەمە شڵا بە شڵای خۆ نەما کردای برا حەد نەبوایە ئەمەش ئەنفال بکرێن گەلێک لەم حاڵە خۆشتر جاری وایە خۆزگە خۆت بڵێم لەگە باوکما بڕشتم هەر ئەمە ژیان نییە کاک دەستەکەم دڵ پڕە یان. ئێ کاکە ژیان ئێمە هەموومان تووشی نەخۆش من نەخۆشمانێ کاکە من خۆم نەخۆشمێ لە ماڵ ئەمە ژیان نییە براکەم کەی ژیان لەم وڵاتە کامە ژیان وەڵا جاری وایە ئەڵێم خۆزایە لەگەڵ باوکمان بڕشتیان خۆڵیان کردن سەرمان ئەنفالکە نادەم گەلێک لەمە خۆشتر چونکە من ڕەزالەتە کاکە من پەروەردە بووم باوکم ئەنفال کراوە من مناڵێک بووم شەش حەو مناڵ کەوتە سەرمان هەتا ئیسەکەی ڕاکە ڕاکەوش بەردەر بەرد و داربەرد ئەوش ئەو ژیانەکەی. چوار مانگ جارە معاشەکە بە چوار مانگش نودەنی. ژیانەوە ژیانی وا خوایە بە حەلان خوا بیبڕگاکان نەگەرگە باشتر. نە نان نان خواردنە نە ژیان ژیانە ژیانی چی کاکە بۆ هەچوێ وایە خۆ برام هەر ئێرە نییە بۆ هەش دارێ بڕۆم بەزمێ بۆ هەچێکی بۆ ئاوەچی هەر وایە کارەبا چی هەر وایە ژیان نەما کۆ خۆ مەژیان بۆچی کردە کاکە خۆمان بۆ خۆشی کردە بۆ خەڵکە بۆ بەیانی بەیانی باجی هەچی لەسەر بێ ئاو بێ کارەبا بێ دار بێ بەرد بێ لەسەر بێ لێتە بڕن و ئەگەر چێ لەو هەژمارە بیدەرە جیازەکە گشت هەرچی داپی و هەر ئەوەیە بی بۆ بڕۆ 100 هەزار دا 200 هەزار دا تۆ چیەکەی دوایی بڕۆ بۆ خۆدەرەوەیە و تەواو نییە. گرفتەکەمان ئەوە سێ ڕۆژ چوار ڕۆژێن و هەر ئەڵێ وەڵا نایە و نایە لە هینەکە کۆتین دیاری ئێستا کۆتەکەشمان بۆ هاتووە ئیتر نازانم ئێستا ئیش ناکە گەل وەستاوین لە بەیانیەوە هاتووشین ئێستا ئەمڕۆ سێ ڕۆژە. لە کوێوە هاتووی؟ وەڵا لە ماڵ لە هینە کوڕەکەم لە مەعمەلی شەکرەکەیە هینەکەیە ئەلێ دەوامەکات لە دەمامکەی ئەو وانێ و لە ڕاپەڕینەوە. خۆ لە ڕاپەڕین؟ ئەم ڕاپ ها؟ لە گەڕەکی ڕاپەڕین؟ ئارێ وەڵا. تقریبا چەند ڕۆژە هاتووی بۆ ئەوەی مووچە وەرگری یان ئەمڕۆ یەکەم ڕۆژتە؟ بە کوڕەکەم ئەمە سێ ڕۆژە وەستاین لەسەری ئەمە هات لێ ئەیات و پارەکە نایەت. یعنی سێ ڕۆژە خۆت و کوڕەکەم لە ئیش و کار بوو نەر بەڕێی وەرگرتنی مووچەوە. کوڕەکەم ئارێ وەڵا بەس چاوەڕێمان کرد لە ماڵەوە دوو ڕۆژە وەستاوتمان بەشکو ئەمڕۆ چین وەریگرینەوە ئەمڕۆش هینا ئێستا لێ وەستاوە جیازەکە وەستاوە. ئەی کارتەکە تێخوێنێتەوە؟ کارتەکە ئێستا بردمان ژوورانێ ئێستا کوتی کۆتەکەتان بۆ ئێستا کۆتەکەشمان بۆ هاتەوە بە جەڕەس بە تەلەفۆن اینجا ئێستاوە تا لێ وەستاوە وەستا. پوری ئەم کڵاو بۆ هێنا خۆ لە خۆرەکە بپارێز. نا وەڵی کوڕەکەمە لە ئیش هاتووە لە ئیش لە ئیشەوە هاتووە بۆ وەڵا لە باخەکە ئیشەکە لە باخەکان ئیشەکە لەو بەرهەتاوە و ئەوە سێ ڕۆژەی تر بۆ خۆی مەجالی نییە ئێستا خۆم فەقیریشە خۆم هاتووم لەگەڵێ لەگەڵ کوڕەزایەکم خوێنەوارە. ئەڵێ لێی ئێم و پاش پارەکە نایەت بۆ. ئەمە حاڵە ئەوە مووچە وەرەگیرێ؟ نەوەڵا نەوەڵا ناگیرێ خۆزگە هەر وەکو ئەوسا بوایە هەر وەکو ئەوسا وەریگرن. سا من خۆم لاهێن وەرم گرت چووم قەڵەباڵغیش بوو ئەم کۆت و مۆتەش نەبوو بۆ خۆی وەرەقە لێ وەرەگرتەوە وەرم گرت و لە هینی ئاشتی چی پێڵێن هینەکە ئاشتی لە واقع ئاشتی هاتمانەوە ئەمە سێ ڕۆژە وەرم گرتوون. من ڕاستی ئەمڕۆ بە ئیشێک هاتمە سلێمانی بەڵام ئەو خوشکەزایان بۆ مووچە وەرگرتن هاتووە کێشە لە کارتەکەی هەیە من وەکو خۆم هەژماری منم نەکردووە ئەسەن بڕواشم پێی نییە هەتاکو دوا نەفەریش هەوڵەدەم نیکەم چونکە هیچ شتێ لەم وڵاتەیە لە ژێر سای ئەم دەسەڵاتەیە جێی متمانە و سقە نییە فەرموو ئەوەی کە ئێستا ئێوەی بینن هەرچەنە من زۆر نەچوومە ناو خەڵکەشەوە بەڵام ئەوەنی ئاگادارم زۆربەیان کێشەی کۆدیان هەیە زۆربەی کێشەی ئەوانەیە ناتوان موچەکەیان وەرگرن موچەیەک تۆ لە دوای سێ مانگ وەریگری باوەڕکە تەوزیعی بکەی بەسەر دوکاندار و بەسەر خاوەن قەرزەکانە بەشت ناکە دوای ئەوەی کە دوای سێ مانگەکەش هێشتا سێ چوار ڕۆژە موچە ئالەساس هاتووە ئێستاش ناتوانانی وەریگری یعنی ئیتر ئەمە کەی دەسەڵاتە ئەمە کەی جێی متمانەیە. وەڵای پێم سەیرە من داوا لە خەڵکەکەم لێرەوە هەرچەنە پێشتریش ئێمە هەر داوای ئەوەمان کردووە وەکو مامۆستایانی ناڕازی داوای ئەوەمان کردووە خەڵک هەژماری من پڕ نەکاتەوە بە هیچ شێوەیە بەڵام خەڵکێک هەیە زوو خۆیە دابەدەستەوە زوو تەسلیمە بێ بە زۆر ناچاری ئەکەن بە شێوازێک لە شێوازەکان ئیسیغلالی ئەکەن ئەبێ بچێ هەژماری من پڕکاتەوە بەڵام ئێستاش ئەوانەی کە ماون پڕی نەکەنەوە با ئەم ڤیدۆیە ببینن با ئەم شتانە ببینن وەزعی ئەم خەڵکە ببینن پڕی نەکەنەوە لەبەر ئەوەی هیچ شتێک جێی سقە و متمانە نییە لەم وڵاتەیە. لە ناحیەی لەیلانەوە، شارۆچکەی لەیلان. یانی مووچەکە سەر بە حکومەتی ئێراقی نییە؟ نا وەڵا مووچەکەم لەسەر هەرێمە. پێو خۆشە کە بەس لەسەر هەرێمە؟ زۆر زۆر پێم خۆشە لەبەرئەوەی سێ مانگ جارێ ڕاتب وەرەگرین، مووچە وەرەگرین. بەستانە ورە. سەر و زیادمانە. باشە لەشت ساغ بێ لەشت ساغ بێ هەزار جار ماشەڵا لێ بێ بەلای خێرا. ئەمەوێ پێم بڵێ گرفتی ئەمڕۆی جەناب و چییە؟ وەڵا گرفت خەڵکەکە هەمووی گرفتی لو مووچەیە. مەبەستمەوەی ئەم ڕاجیتە ئەم ئەیتیەمە کارتەکە نایخوێنێتەوە ئەڵێ پارەی تیا نییە ئەڵێ جیازەکە ئیش ناکات چی ئەڵێ؟ بەنسبەت من هێشتا بە هەژماری من وەرم نەکردووە. ئەیسا لێرە چیەکەی؟ لەگەڵ برادەرێکم هاتوومە پێشمەرگەیە فەقیرە ئەوش نامەکەی بۆ هاتۆتەوە نایخوێنێتەوە کۆدەکەی نایخوێنێتەوە. لە کەیوە لێرەی؟ لە بەیانی زووە لێرەم. لە بەیانی زووەوە؟ لە پێنجی بەیانیەوە. لە پێنجی بەیانیەوە لێرەی؟ بەیانی دەرچوومان هاتوومانە لێرەین. وتوتە بەشکم زوو مووچەکە وەرگرم و بڕۆم. زوو مووچەکە کۆدەکە چاک کەن و بەشکم مووچەکەی وەرگرە فەقیرە من هێشتا وەرمان نەگردووە ماوەتەوە. نەوەڵاوە لەسەر هەرێم نییە و لەسەر هەرێم نییە. پێو خۆشە یان پێو ناخۆشە کە لەسەر ئێراق؟ وەڵی خەڵک موسڵمان خەڵک گوناحە و ئارا وەڵا گران گاڵتە نییە. موچەی ئێوە وەکو هەرێم دواکەوێ؟ 25 مانگ وەرگ. مانگی وەرێگرن. نەیمە زۆر باش لە خوا زیاد بێ. نەوەڵا برامان بەڕاستی ئەم خەڵکە گوناحە و زۆر زەحمەت. ئارە وەڵا. ئەنا تەواو. بەیانی زوو هەوێکانیان بردە ژوورەوە دوای هەم دایانەوە وتیان کێ هەوێکانیان ناوەکانیان خوێناوە دانە دەستیانەوە وتیان بڕۆنەوە. بۆچی بڕۆنەوە هەفتەیە تر بێنەوە کاکە بۆچی هەفتەیە تر خەڵکەکە موچەی نییە سێ مانگ جارێ موچە وەرەگرێ لە کوێ بەشێکە. لەوەچێ برادەرەکە وەعدێکی نانی نیوەڕۆشی پێ دابی بەس وابزانم ئێوارە وەریەگرن. ئەرە وەڵا وەعد نانیشی دا پێمان و فەقیرە سەوا بە برسیە گەڕێینەوە بۆ کەرکوک. ئەوە نانی بەیانی لەوەچێ هەر نەخواردویە لە جیە. لەفەیەکمان خوارد بە 750 دینار بەس وتمان بگەینە ناو سلێمانی. دڵنیام وتێتی کە موچەکەم وەرگرت کەبابی سلێمانی ئەخۆی. ئیشاڵڵای خۆین. بەس ئەوە دوانزەی ئەوە سەعات دوانزەش تێپەڕی و یەک تێپەڕی و وازام نانی نیوەڕۆکەش فەوتا. نا نیمەڕۆ نەما نەما تازە ئێستا بەس ئاوەکەمان تینوومان نەبێت تر قەیناکە. پێنج و نیوە من لێرەم. لە پێنج و نیو بەیانیەوە. دانیشتووی کوێیت و لە کوێ ئیشەکەی؟ دانیشتووی سلێمانیم. سلێمانیت. بەڵێ پێشمەرگەی بەرگری فریاکەوتنم. چوار جار پێنج جار چوومەتە دۆلارەکەوە هاتوومەتەوە دەمێڵێ کۆتەکەو غەڵەتە دەمێڵێ نایخوێنێتەوە ئێسەش هاتوومەتەوە کارتەکەم نایخوێنێتەوە. ئەڵێ کارتەکە نایخوێنێتەوە. ئەمە کێشەی جەنابتە یان هەمووی ئەو کێشەی؟ نیوەی ڕاستی ئەو کێشەیەی هەیە ئەوەش برادەرەکەی کەمە هەر ئەو کێشەیەی هەیە برای بەڕێزم یەک کارمەندیش لێرە دانیشتووە ئەو کارمەندەش دەمێک ئەڵێ ئینەکە وەساوە جیازەکە ئیش ناکات. ئیش ناکات جیازەکەم وەساوە ئێستا فەرموو کاکە سەیری ئەو خەڵکەش کە. ئەی هەبووە بڵێ پارەی تیا نییە؟ هەیەشە بەڵێ ئەڵێ پارەی تیا نییە هەیشە کارتەکەی ئەیەن لە بانقەکە کە بڵێن بۆ پارە وەریگرێ ئەڵێ پارەی تیا نییە. هەشە هەر کارتەکەی ئیش ناکا ئێستا من یەکێکیان خۆم ئەمە چوار جار لە بەیانیەوە لە پێنج و نیوە هاتووم دەمێڵێ کارتەکە و ئیش ناکا دەمێڵێ پارەی تیا نیە دەمێڵێ کۆدەکە و غەڵەتە ئەمە سێ جار کۆدەکەشم گۆڕیوە هەر نایخوێنێتەوە. ئەمڕۆ ئەگەر دەوامتان بکردایە ئەونەی ئەمڕۆ هیلاک نابوو کە مووچەتان وەرگرتبوو. وەڵایی برای بەڕێزەکەم سوێنم پێ مەخۆ گەر سەیارەم پێ بوایە لەوانەیە 40 لترم سووتانایە ئەمەنە ڕۆشتوومەتە دۆلارەکەو بە پێ هاتوومەتەوانێ باشە. بۆ ئەوەی بەشکم کێشەکە حەل بێ وەر حەلیش نەبوو. وەڵڵا ئیتر شکرانەی خوا کەین چی بکەین دەسەڵات هەیە. ئەمە ڕێزگرتنە لە هەوڵ و ماندووبوون و. وەڵڵایی برای باوکم نەوەڵڵایی ئەمە ڕێزگرتن نییە ئەمە چییە خۆزگە هەر بە گوێنیەکە پارەکەمان بباتایە بۆ مقەڕەکە لە مقەڕەکە وەرمان گرتایە ئیسراحەت بووین ئەمەمان نەکردایە ئەوەمان زۆر پێ خۆشتر بوو. جا خۆ ئەمان ئەڵێن ئەمە پێشکەوتنە ئەمە هەنگاوێکی چاکە و. بە قورعان بە ئەڵڵا لە چوارشەممەوە ئەمە ئیشی منە. لە چوارشەممەوە؟ چوارشەممەوە هەتا ئەم دەقەیە. یانی وامزانی بەس ئەمڕۆ خەریک بووی. لە چوارشەممەوە ئەمە ئیشی منە. سوێن بە ئەڵڵا ئەمە ئیشی منە. لە چوارشەممەوە من خەریکم. ئەوەش خێر و بەرەکەتەکەی دەسەڵاتدارانی. ئەرە وەڵڵا چی بکەین بۆمان چاکەن. وەڵا کارتەکەمان ناوەڵا ناخوێنێتەوە ناوەڵا. ئەمە چەندەم جارە سەر ئەگری ئەمڕۆ؟ دووەم جارە. دووەم جارە سەر ئەگری. لە ڕێگای دووریشەوە هاتین ئەمە دووەم جارە. لە کوێوە هاتوویت؟ زۆر هاتین لە کەلار هاتوین لۆدێکی زۆر لەسەرێتی ئاوە شتیەکەیە بە شای خۆتان بیبینی. لە کەلار ATM نییە؟ وەڵا نییە وەڵا ئێوە تۆ لێرە بیکەنەوە. ئەرێ وەڵا. یانی هەموو مانگێ بۆ معاشە بێ بێ سلێمانی؟ وەڵا یەکەم جارە وتیان ئەم جارە چاکی کەن تەدبیر کەن چاکە بێتەوە تر نازانم چاوەڕێی دووبارە نەبێتەوە ئیشەڵا. لە سەعات چەند هاتووی؟ وەڵا لە پێشی بیانی هاتین یەکەم کەس حەزاوکە لێرە بووینە بەڵام ئەوە دۆدێکی زۆر لەسەرێتی قەڵەباڵخێکی زۆر سرە نایە کارمەندێکی کەمی لێیە و جار نەجارێ چارەکەی جارێت جیازەکە ئەڵێ وەڵا لە کار کەوت. ئەو زامان وت ئەگەر بکرێ بە سیستەم چاکە بێ بەس ئەمان سیستەمەکەیان ئەونە خراپ کردووە ئەڵێ ئیشەڵا بە گوێنێکە بوایە. وەڵا زۆر سەد جار خۆزگام بە جارە جاران باشتر بوو. ئێستا زۆر خراپ بووە تاوانێ ئەسەری. ئەمە دەروون و مانوو ناکا کە ئاوا ڕێز لە فەرمو. وەڵا خەڵک زۆر بێتاقەتە خەڵک گلەیەکی زۆر ئەکا ئەوەتا سەری بیبینی تا ئێستا خەڵک نانی نەخواردووە. جا لای فەرمانبەرێ تر وتم وتم لەوە چێ وتی لەگەڵ ئەمە هاوڕێمە هاتووم لەوە چێ تەماحی نانی نیوەڕۆ بوو کە بابەکەی سلێمانی بخۆی بەس وازانم ئێوارە. کورە ئەگەر لە دەریشەوە هەر وەربگیرایە خەڵک ڕەنگە گوێم لێتی وتا کارمەندەکان گوێم لێتی ئەڵێ وەڵا 50 هەزار مەدا بە زۆرم گریا بڕۆشمایە تو بەس نەجاتم وایە ئەم قەڵەباڵخێم نەبینایە نەجاتم وایە ئارە وەڵا یانی خەڵکی ئاوا لێ کرد بە تاقەت خەڵک زۆر بێ تاقەتە بەنقێکی ئاوە شوێنێکی ئاوە بە کارمەندێک بە دوو کارمەند ناچێتە ڕێوە. کارمەند کەمە لێرە ئەمە یەک، جیازەکان هەندێ جار ئیش ناکا، هەندێ جار کارتەکە ناخوێنێتەوە، هەندێ جار ئەڵێن پارەی تیا نیە، یانی چوار کێشە ڕووبەڕووی ئێوە بۆتەوە. بە تایبەتی کێشەی نەخوێندنەوەی کارتەکان زۆر زۆرە، یەکێ لە خاڵەکان ئەوانەی کە خەڵک زۆر مانووە بەدەستیوە سرێکی زۆری کردووە نەخوێندنەوەی کارتەکان. کارمەندیشی کەم لێیە ئەوەتان لە بەیانیەوە ئێ من خۆم لێرەم تا ئێستاکە سێ جار جیازەکە خراپ بووە. وەڵایی ئەڵێن ATM ەکە لە ئیش کەوتووە چاوەڕێین ئەوەی ئەگەر بکەوێتەوە ئیش. سەرمان گرت. خۆ من گوێم لێوە بوو وتی بڕۆن سێرڤەر ئیش ناکا. ئەڵێم تا دەوام تەوا بێ بام ساعت بەشکم هەر چۆن بێ ئیشکا تا بەڵێ تا دەوام تەوا بێ بە ئینتیزاری بکەین. ئەڵێ بەشکم لێی تێک چێ و ئیشکا ها؟ وەڵایی جا ئەمە خەلەلی کۆمپیوتەریە نازانم ئێمە سەری. گرفتەکە و چییە؟ گرفتەکەی تۆ چیە؟ کارت ناخوێنێتەوە پارەی تیا خوێنێتەوانێ لە ژوورەوە ئەکتیڤیان کردووە بۆمان هاتوین لێرە ڕەمزەکەمان بگۆڕین ئەو ئێستا جیازەکە لە ئیش کەوتووە. چەندێکە سەرەو چەند جار سەرەو گر ئەمڕۆ؟ ئەمە سێیەم جارمە. سێ جار سەرەو گر؟ ئەمە سێم جار. یەکەم جار بۆچی دووەم جار بۆچی سێیەم جار بۆچی؟ دوو جاریکەیان بۆ ئەکتیڤ کردن. هەر ئەکتیڤیان نەکردووە نەشەبوو؟ تا چاوەڕێی نامەمە کە بێتەوە ئێستاش وا سەرم گرتووە بۆ ئەمە ئەمەش لە ئیش کەوتووە. لە کوێ لە کوێ هاتووی؟ بەڵێ. چەند ڕۆژە خەریکی ئەم مووچە یان هەر ئەمڕۆیە؟ وەڵا چوارشەممەش خەریک بووم بەڵام پێشەمە دەوام نەبوو چوارشەمە نەیخوێندەوە لە دووسێ ATM تاقیم کردەوە نەیخوێندەوە ئەتی ئیمڕۆ هاتووم بۆ چاکردنی ئەو ئێستا ئەم جیازش لە ئیش کەوتووە. یعنی جەناب لە چوارشەمەوە لە ئینزارای خوایە ئەم مووچە وەرگری. بە قەناعەتی من بارگرانیش کە ئەگەر وابێ بارگرانیش کێ لەسەر مووچەخۆر. پێگەی هاموشۆیەکی زۆر هەتاوەکو ڕاستە ڕێ بێ ئەزیەت و مادووبوونێکی زۆری ئەوێ مووچەش بە مەزەکە خۆتێ بینی. ڕێز نەگرتنە لە ئەو ڕەنج و ماندووبوونی کە فەرمانبەر بۆ ئەم دەوڵەت و بۆ ئەم وڵاتە ئەیکێشێ؟ وەڵڵاهی چی بڵێم؟ قسە سوودی نەما؟ چی بڵێم؟ گوێ ناگرن؟ ئەگەر گوێ بگیرێ ئەم وەزعە نابوو. ئەم خەڵکە سەری ئەو خەڵکەکە خەڵکی لە ڕانە قەڵازیەوە هاتووە لە کەلار و کفریەوە هاتوو لە دووسخورماتووە هاتوو بۆ مووچەیەک مووچەکەشی ئەوا وەرەگرێ. وەڵی قەزاگرم لە بەیانی وەجای لێرە وەڵا تەواو کۆتاییات. ناوی خۆی لێ بن. هەرە وەڵا ناوی خۆی لێ بن بڕن بەیانی منوان ئیشیان چیە ئێمە ئەوان عذاب ناخۆن ئێمە عذاب خۆین و ئەڕۆین و این و ئەرە وەڵا هیچ مێشە میوانیان نییە. لە کەیوە هاتووی؟ وەڵا لە شەشی بەیانی هاتووم. لە شەشی بانۆ لە مەرزی سێرانبەن و نیو سەعات لە شاری بانۆ دوورم. یعنی لە نوێژی بەیانیم کردووە حتا ئێستا هاتووم بۆ مەزعە. هەر بچین لای ATM ەکان باسێکی ئەم جیازەم بۆ بکەی. چی لێ نازانم باسی چی بوو؟ گرفتەکەتان چی بوو؟ گرفتەکەتان چی بوو؟ گرفتەکە ئەم ئەم شتە ئەم شتە کە داویانە بە ئێمە ئەم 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 ئەژماری خوا بڕیوە ئەمە ئەژماری ئێمە نییە ئەمە ئەژماری خوا بڕیوە پارەی تیا نییە یەگەشتی جاکە بیخۆندات و پارەکانیان بێ تێگەی کۆمەڵی خەڵک پارەکەی بۆ چۆتە سەری و کۆمەڵی خەلکیش بۆی ناچێتە سەری و ئەمڕۆ بەیانی و پێنجشەمە هاتووم ئەمڕۆ هاتووم ئەڵێەوە ئێستا بڕۆ بەیانی بێرەوە ئیدی بەیانیش بە حەول و قوتی خواین و بزانین بەیانی چییە بێ. ئێستا لەلایەن کارمەندانی بانکەوە ئیعاز و پەیام درا بە تەواوی ئەو خەڵکەی کە ئەو فەرمانبەرانەی کە لە سەرەی وەرگرتنی مووچەدا بوون کە سێرڤەر وەستاوە لەبەر ئەوە بانکەکە چۆڵ بکەن و سبەینێ وەرنەوە. ئەم ژمارە زۆرەی کە ئێوە فەرمانبەر دەیبینن و بەشێکی دیکەش لە دواوە یانی ژمارەیەکی بێشومارە پێیان وتن بڕۆنەوە ئەمڕۆ سێرڤەر ئیش ناکە لە کار کەوتووە سبەینێ وەرنەوە ئەمەش بە دڵنیایەوە دەرخەری ئەو ڕۆتیناتە زۆرەیە کە لە ماوەی ڕابردوودا ئێمە باسمان سلام علیکم جناب وازم گەیشت ATM ەکە مەرازم حاصل نەبوو مەرازەکە حاصل نەبووە نەوەڵا یان وتی چی؟ وەڵی من لێم دا دوسێ جا ئیشی ناکرێ وتیان بڕۆینیکە کۆدەکە بگۆڕە سە چوومە ژوورە کۆدەکەم گۆڕی لەو ساسرم کردووە لە سەعات حوتەوە لێرە سەعات حوتەوە لە لە چەمچە ماڵەوە لە چەمچە ماڵەوە هاتی بۆی موچەیە وەرگری موچەیە وەرگم ئەوش حاڵ موچەکەیە ساعت حوتەوە هاتووم ئیسەش گەیمە ئێرە لە ئیش کەوت کارای نەکردووە ئەبیان بەیانی بێنەوە بۆ کاراکردن تەنها بۆ کاراکردنێک. هەروەڵا دراوایە ئەمە ژیانی خەڵکە لە کوردستان. ئەبێ بگەڕێتەوە بۆ چەمچەماڵ؟ ئەبێ بگەڕێمەوە بۆ چەمچەماڵ. لە چوارشەممە مووچە هاتووە بۆ وەرێ نەگرتووە؟ لە چوارشەممە مووچە هاتووە ڕاستی من لە دەوام بووم ئەمڕۆ هاتمەوە جومعە و شەمەش. یعنی ئەمڕۆش بوو بە دەوام ئەمڕۆش بوو بە دەوام. ئەمڕۆش دەوامە لە بەیانیەوە دەرچوومە وەک لە دەوام بین بەیانیش دێم و هەم لە دەوامم ئایا گە بەیانیش تەواو بین زەحمەتە. یانی شکوری بەوەی بەیانیش لە جاتە بێ. ئەرە وەڵا بۆ دوو بەیانی شکورم. ئیتر ئەوە کرێی هاتوچۆ نا خواردنوانەشی لێ دەرکەم دوو ڕۆژە. واز لەوەش بێنە. ئەرە وەڵا واز لەوەش بێنە. ئەوەش بارگرانیەتە لەسەر مووچەکە. بارگرانیەتە لەسەر مووچەکە. ئەمە مووچە جوانەکەمانە ئاوا بەو شێوە وەرێگرین. بەیانیش ئەڵێن چی کاکە وەڵا مووچەمان دابێ. ئەگەر عارەبیم بزانایە بە کوردی قسەم هەر ناکرد. ئەمەنە بێزارم لەم کوردە. بەڵام لە سەعات یانزەوە هاتووم ئەچمە ئەو لا ئەڵێن وەڵا لێرە نییە یەم لێرە من هەر کارتەکەم وەرنەگرتووە بەڵام ئەمەی کە ئەم قەرواڵخە لێرە یەکی ئەفتی ئەکتیڤ نییە جێینەکەی و کارتەکەی یە هەر یەکە و کێشەیەکی جەناب و کارتەکە وەرنەگرتووە من هەر وەرم نەگرتووەتەوە نەوەڵا. زۆر قەناعەتت بە ئیشەکە نەبوو هەستەکەم. وەڵایی یەکەم جار قەناعەتم پێی نەبوو ئەرەوەڵا. دوایی سەپانیان بەسەرمانە ها؟ تەئکید بە تەئکید ئەرەوەڵا. زۆر ئەڵێ بەخوا بە گوێنێکە پارەیان بێنایە وەکو جاران باشتر لەم وەزعە ئەمە کەی وەزعە؟ هەر بە ئەوە ئەوە زۆر زۆر باشتر بوو ئەهاتە دایرەکە بێمنەت وەرتەگرت و هیلاک نەبوو. ئەڵێن ئەم دەسەڵاتە پێشکەوتنەکانیشی ناشرین کردووە لە هەرچی وڵاتە بە بانکە کەچی لێرە بانکەکە ئاوایە. وەڵا بە تەئکید وایە بە تەئکید وایە. سلام علیکم گرفتی جەنابت چییە؟ وەڵا کێشەی ئەومانە هەیە کارتەکانمان ئەکتیڤ نەکریاوە و مووچەمان نادەنێ و چاوەڕێن لێرە بچینە ژوورە مووچەکانمان بۆ دامینکەن کارتەکانمان بۆ چاکەن و. جەنابت لە کوێوە هاتوویت و لە سەعات چەنەوە لێرەی؟ وەڵا لە دەربەنی خان و هاتم سەعات هەشت و لەیرەم. بەو ڕێگە ناخۆشی دەربەنی خان؟ بەڵێ ئارە وەڵا. ئەوەی کە گوێبیست بوون باسیان لەوە کرد کە یەک کارمەندی شەکە ئەو خەڵکە لێرە کۆبی تۆ لە سەعات شەشەوە تەنها بە یەک کارمەند ئەو ئیشە ناکرێ ئێمە گلەیەکەمان لە ئارتی بانکە بۆی چارەسەری بکە ئەو خەڵکە ئەوەندە لێرە کۆنێتەوە من لە کۆی هاتمەوە لە گەرمیانەوە هاتیە زۆربەی لە شارەکانەوە هاتووە هەیە کۆدی غەڵەتە هەیە کارتەکەی کارا نییە هەیە تازە دروستی دەکا ئەوەیە مشکلەکان. کارمەندی ئاسایش وتی بانقەکە تەواو بوو کاری وا نەبوو؟ وتی ئەوەی ئەوە لەبەرەوە تەواو بووە لەبەرەوەی کە ئێستا ئەو جیازش وەستاوە وەستاوە ئێستا تقریبا سەعاتەکە بێ وەستاوە ئەو خەڵکەوە دێت دەرەوە کۆبیتەوە و ناوان بڕوا بۆوان دەکەن ناوانش بڕوا بۆوان دەکەن سە نازێت لەو حاڵەتەیە بڕوا بە کام لا بکەی ئایا جیاز وەستاوە یاخ ئەیانەوێ خەڵکەکە چۆڵی کا بڕوا نازانم. خەڵکەکەش ئەونە بێ پارەیە دەستی جێ ناشێت جۆڵی کا. ئێستا مەگەر بێ پارەیەکە نەبێ خەڵکەکە زیاتر نایەتە ئێرە تەنها دەوەستێ دوسێ ڕۆژکە دێتەوە بەس تەحەمولی نەمایە بێ پارەیە لەبەرەوەیە زیاتر لە بەو شتانەیە. لە کوێوە هاتوویت؟ ئەمن لە کۆیەوە هاتووم. لە کوێ؟ کۆیە کۆیە بەڵێ. ئەبێ بگەڕێیتەوە بۆ کۆیە گە وەری نەگری؟ وەڵا من لەوانەیە ماڵی غەزوورم لێرە بێ لێرە بمێنمەوە بەس خەڵکانەکەی وەکم پیاوە ئێستا لە گەرمیانەوە هاتووە دەبێ بگەڕێتەوە هەیە لە شارشکەوە هاتووە دەگەڕێتەوە ئەی چی بکا کە شتەکەش تەواو نەکرێ دەبێ بگەڕێتەوە بۆ بەیانی. دەست خۆش بێ جەناب بۆ ڕێگە ناخۆشی دەربەنیخان هاتووە بێ بڕۆیتەوە بەیانیش بیتەوە. ئەرە وەڵا بێ بڕۆین و بگەڕێینەوە ئەی چی بکەین ژیان قورسە تۆ حەفت ئەوە سێ مانگە مووچە وەرنەگرتووە لەسەر مووچەکەیە مووچەکەش تۆ ئیسەکێنە وەری نەگریت و بژێوی ژیان و لەسەر و پارەیە و مەجبورە بڕۆیت و بێتەوە تا چارەسەرەکەی. پێت وایە حکومەت ڕێز لە مانوبوونی فەرمانبەر و مووچەخۆران ناگرێ؟ وەڵایی ئەگەر بیگرتایە ئەم خەڵکە وای لێ نەئەها ئەی چۆن؟ تەبعەن ڕێزی لێ بگرتایە وای لێ نایە مەعقول نییە ئەم خەڵکە بەم ڕیاتیە تۆ ڕا لە بەیانیوە لە سەعات هەشتەوە تا ئیسەکێنە خەڵک بەم شێوازە تێ سەرەی گرتووە دوای دوو سەعات دەڵێ وەڵا ئیش ناکا لە کار کەوتووە و بڕۆنەوە بەیانی بێنەوە ئەی بەیانی هەتا ڕۆیتە ئەوێ و هەتا یەیتەوە ئەی چۆنە؟ وەڵی گرفتەکەمان ئەوە بوو کارتەکەمان هەژماری من نەکرابوو ئێستا چوینە ژوورەوانەیە بۆیان کردین ئەڵێ بچنە دەرەوە معاشەکەتان وەرگن ئێستا کار هینە جیازەکە کارتەکە ناخوێنێتەوە. ناخوێنێتەوە لەکەیوە لێرەی؟ وەڵا لە بەیانیوە لێرەم. دانیشتووی کوێیت خەڵکی کوێیت؟ وەڵا خەڵکی وڵوڵم. یانی خەڵکی سلێمانی؟ بەڵێ. ئەویانە لە دەرەوەی شار هاتووە بۆیە پرسیم. بەڵێ بەڵێ نەوەڵا ئێمە لێرەین. ئەمە یەکەم مانگتە بەم شێوە وەرێگری؟ بەڵێ بەڵێ ئەمە یەکەم مانگمە چوارشەمەش هاتم هەر وەرم نەگرت. یانی چوارشەمەش هاتی هەر بە هەمان شێوە بوو؟ ئەرە وەڵا هەر کارتەکە پارەی لێ نەهاتە دەرەوە وتی هەژماری من نەکراوە هێشتر. ئێستا پێتان ئەڵێن چی؟ ئێستا ئەڵێن حەل چییە؟ ئێستا حەل ئەوەیە ئاوا سەرەمان گرتووە و هینە کارتەکە بخەینە ناو جیازەکەوە پارە بێتە دەرەوە. بە کوردەکەی بڵێ وە تەمای خۆی. ئارە وەڵا ئارە وەڵا هەر بە تەمای خۆی گەورەی تر بزانین چیمان بۆ ئەکەن. کارمەندەکان هەر ئەوەیە و کۆدە گۆڕن و سەرکەوتوش نییە و کۆد گۆڕینە هەر دووبارە کێشەکە دووبارە سەر هەڵداتەوە. وەڵای خۆ کۆدەکەشمان گۆڕی کەچی هەر هین ناکا هەر کارا نییە کارتەکە ئەڵێ لە کارایە نییە. پێت وایە ئەمە جۆرێکە لە بێڕێزی بە شکۆی فەرمانبەر و مووچەخۆر کە بەم شێوەیە؟ ئەرەوەڵا هەر بۆ ئەوە وایان کرد کە فەرمانبەر بێتە سەر جادە و مقابەلەی بکەن و دوایی سەیری بکەن و گاڵتەی پێ بکەن و هەر بۆ ئەوەیە ئەگینا یەکەم جار باشتر بوو کە بەعاشەکە بۆ تەها بۆ دایەرەکە لەوێ وەرتەگر باشتر بوو. نەک بەم شێوەیە. چاوەڕوانی هەیە کە ئەمڕۆ مووچەکە وەرگری یان گومانی هەیە کە وەریگری؟ بەخوا ئەمڕۆ زەحمەتە چونکە تا سەعات سێ دائەنیشن دە لە دوای سێوە ئیش ناکەن. تۆش ناچارە بێ دووبارە بگەڕێتەوە وەکو چوارشەممە. ئارەوەڵا ئەرەوەڵا هەمان شێوە بێ ڕۆژێکی کە هەر ئیجازە وەرگریت و هەم بێیتەوە بۆ ئێرە. لە دەوام پشوو وەرگرتووە؟ بەڵێ ئەمڕۆ پشووم وەرگرتووە. بەڵێ لە دەوامەوە هاتووم. پشووەکەتە فەقیرە لە ڕۆژی دەوام زیاتر هیلاک بووی. ئارەوەڵا کورە هەر زۆر هەر لە دەوامەکە باشتر بوو. ئەوەی کە گوێبیستی بوون ڕا و بۆچوونی فەرمانبەران و مووچەخۆران بوو کە بە مەبەستی وەرگرتنی مووچەکانیان سەردانی یەکێک لە بانقەکانی و جیازەکانی ATM یان کردبوو کە لەلایەن پرۆژەی هەژماری منەوە مووچەکانیان پێدەدرێت، بەڵام دەڵێن بە چەند هۆکارێک کە زیاتر خۆی لە چوار خاڵا دەبینێت وەکو پێشتریش باسمان کرد و خۆتان گوێبیست بوون، یەکەم نەبوونی پارە لە ATM ەکان، دووەم لە کارکەوتنی ATM ەکان، سێیەم کەمی فەرمانبەرەکانی بانکەکان و چوارەمیش نەخوێندنەوەی ئەو کارتەی کە فەرمانبەران پێویستە مووچەی پێ وەرگرن هەیە لە دوای نوێژی بەیانی هاتووە هەیە لە سەعات پێنجەوە لە بەردەم بانکیانەیە بەڵام بەبێ بەرهەم و بەبێ وەرگرتنی مووچەکە ناچارە بگەڕێتەوە هەیانە بۆ کۆیە هەیانە بۆ چەمچەماڵ هەیانە بۆ دەربەنیخان هەیانە بۆ کەلار هەیانە بۆ خانەقین کە ئەمەش بە دڵنیاییەوە دەرخەری ئەوەیە کە ئەم سیستەمە بەم شێوەیە دووبارە بۆتەوە بارگرانێکی دیکە فەرمانبەران و مووچەخۆران تەمەنای سەردەمی پێشووەکەن کە بە خواردن بە گوێنی مووچەکان هاتووە و بە شێوەیەکی وەک وەڵێ هەڕەمەکی دابەش کراوە لە هەرچی وڵاتە سیستەمی بانکی سیستەمێکی پێشکەوتوو بۆ دابەشکردنی مووچە بەڵام دەسەڵاتدارانی کوردیش ئەو سیستەمەشیان وەک وەڵێ لەبەرچاو خستین تا بەرنامە و بەیەگەیشتنەوەیەکی دیکە بە خودایەتان دەسپێرم کە سباتە زایە ناکەن.